ستێره نابم، بەڵام کە هەورێکی تەنیات بینی لەسەر ئەلبورز دوند ماجەکە ئەوە منم. لێرە نابم بەڵام کە باران ئەبینی لە ئێوارەی ئەرخەوانی و خەماویدا شەحرێکی کەسک ئەنووسێتەوە ئەوە منم. لێرە نابم لەبری من شەود لایە، لەبری من خەیاڵێکی ئاوەنگاوی و درەختی حەوشەی هێمن و گەڵای لەرزیوی سەرچڵ و بەربا پوسکە و بەفرت لایە. لێرە نابم بەڵام من سێوی لای چەپتم، من پەنجەتم لەسەر دەفتەر، من حەرفی ئس ئچ و کافی تۆم. لێرە نابم من شەقامتم هەتا مەکتەب، من زەنگی قوتابخانەکەم قشتم و خۆم شاردۆتەوە. لێرە نابم لە جیاتی من سەیری تەمی سەر ڕوخساری ئەم خەڵکەکە، لە جیاتی من بڕوانە مانگ وەختی ئەگری، بڕوانە چرای دوور، بڕوانە ژوورە گچکەکەت بۆ قومری یادگاری.